سلام خوێنکارانی خۆشەویست لەگەڵتانم بۆ ڕوونکردنەوەی بابەتەکانی کیمیای پۆلیدە بەندی دوو کەرتی سێ بەکارهێنانی پێوانە زانستیەکان. بەکارهێنانی پێوانە زانستیەکان باس دەکەین لێرەدا وردی و دابینکاری. بزانین وردی و دابینکاری چییە؟ لە ڕووی زانستیەوە ئەم دوو وشەیە خەڵک زۆر جالێکیان زیانەکاتەوە، بەڵام ئەگەر بێین پێناسەی هەر یەکە لە وردی و دابینکاری بکەین، دەڵێن وردی وشەیەکە ئاماژە دەکات بۆ چوونیەکی یان لێک نزیککەوتنەوەی بەهای پێوراو لە بەهای ڕاستەقینە، واتە بەهانەی کە دەیپێوین چەندێک لە بەهای ڕاستەقینەوە نزیکە. ڕێکی یاخود دابینکاری وشەیەکە کە ئاماژە بۆ نزیکی ئەنجامەکانی کۆمەڵەیەک کە پێوانەی یەک بڕە کە بە هەمان ڕێگە پێورا بێت بۆ پێە بەها پێوراوەکان وردەبێت، واتە ئەو پیوانانەی کە ئەنجامت داوە یاخود پێواوتە چەندێک لە نێوان خۆیاندا ڕێک نوو لێک نزیکن. ئەگەر بین بە چوار وێنە ڕوونی بکەینەوە، ئایا ئەو داتانەی کە وەری دەگرین چەندێک وردە چەندێک ڕێکە؟ ئەگە سەیری یەکەم وێنە بکەین، دەڵێن کەم ورد و کەم ڕێکە، واتە ئەو داتانەی کە وەرگیراون لە بینی خۆیاندا کەم ڕێکن و هەروەها لە بەهای ڕاستەقینەشەوە دوورن، کە واتە کەم ورد و کەم ڕێکە. وێنەی دووەمیان دەڵێن کەم وردە بەڵام زۆر ڕێکە، واتە ئەو داتانە یاخود ئەو تاقیکردنەوانەی کە کراون ئەنجامەکانیان لە نێوان خۆیاندا لێکەوە نزیکن بەڵام لە بەهای ڕاستەقینەوە دوورە، کە واتە کەم وردە زۆر ڕێکە. وێنەی سێیەمیان دەڵێن زۆر ورد و کەم ڕێکە. زۆر وردە واتە لە بەهای ڕاستەقینەوە نزیکە، بەڵام کەم ڕێکە واتە داتایەکان لە نێوان خۆیاندا لێکەوە دوورن، واتە ڕێک نین. وێنەی چوارەمیان زۆر ورد و زۆر ڕێکە. زۆر وردە لەبەر ئەوەی لە بەهای ڕاستەقینەوە زۆر نزیکە، زۆر ڕێکە لەبەر ئەوەی داتاکان لە نێوان خۆیاندا زۆر ڕێک و لێکەوە نزیکن. تێبینی کاتێک نمونەیەک بەس ورد دەبێت ئەگەر جیاوازی نێوان بەها پێوراوەکان یەکسان بێ بە بەراورد لەگەڵ بەهای ڕاستەقینە، و کاتێک ورد و ڕێک دەبێت ئەگەر بەها پێوراوەکان لێکەوە نزیک بوون و لە بەها ڕاستەقینەکەشەوە نزیک بن، بەڵام کاتێک نمونەیەک ڕێک دەبێت ئەگەر بەها پێوراوەکان لێکەوە نزیک بوون بەڵام لە بەهای ڕاستەقینەوە نزیک نەبن. بۆ نمونە کەسێک کیسە برنجێکی کێشا بارستایی ڕاستەقینەکەی چەندە؟ 2500 گرام بوو. اینجا ئەم بەهانەی دەستکەوت: 1770 گرام، 1690 گرام، 1782 گرام. ئایا ئەم نمونەی وردە یاخود ڕێکە؟ بۆ شکارکردنی ئەم پرسیارە دەین ڕوونکردنەوەیەک دەدەین لەسەر پرسیارەکە. بۆ خۆی بەهای ڕاستەقینەی کیسە برنجەکە 2500 گرام بووە. پاشان کابرا هاتووە چی؟ دووبارە کێشاویتەوە و ئەم ڕقەمانەی دەستکەوتووە. ئەگە سەیری بکەین هەر سێ بەهاکە لێکەوە نزیکن بەڵام لە بەهای ڕاستەقینە، کە بەهای ڕاستەقینە 2500 گرامە، زۆر دوورە لەو بەهایانەوە، بۆیە ورد نییە بەڵام ڕێکە. ڕێژەی سەدی هەڵە. ڕێژەی سەدی هەڵە یاساکەی دەکاتە بەهای پێوراو کەم بەهای پەسەند لەسەر بەهای پەسەند هەمووی جارانی سەد دەکەین. پێرسەنتێج ئێرۆر یەکسانە بە ئەکسپەرمێنتڵ ڤالیو ناتسەن ئەکسێپتەبڵ ڤالیو لەسەر ئەکسێپتەبڵ ڤالیو هەموو جارانی سەد. ڕێژەی سەدی هەڵە یەکسانە بە بەهای پێوراو ناقص بەهای پەسەند لەسەر بەهای پەسەند هەموو جارانی سەد. ئەمە یاساکەیەتی. پاشان پرسیار کەی بەهای ڕێژەی سەدی هەڵە موجب دەبێت یان سالب دەبێت؟ لە وەڵامدا دەڵێن ئەگەر بەهای پێوراو گەورەتر بوو لە بەهای پەسەند ئەوا موجب دەبێت، بەڵام ئەگەر بەهای پێوراو بچووکتر بوو لە بەهای پەسەند ئەوا سالب دەبێت ڕێژەی سەدی هەڵە. بۆ نمونە فێرخوازێک بارستە و قەبارەی مادەیەکی پیاوە و چڕیەکەی دۆزیەوە. چڕیەکەی 1.40 گرام پێر میلی لیتر بوو. ئەگەر بەهای ڕاست یان بەهای پەسەند چڕیەکەی چەند بێت؟ 1.30 گرام پێر میلی لیتر بێت. ڕێژەی سەدی هەڵەی پیاوانەی فێرخوازەکە چەندە؟ سەرەتا ئێمە یاساکەی دەنووسین. پاشان یاساکەی دەکاتە بەهای پێوراو، بەهای پێوراو چەندە؟ 1.40 گرام پێر میلی لیتر بوو. پاشان ناقصی بەهای پەسەندی دەکەین. بەهای پەسەند واتایان بەهای ڕاست 1.30 گرام پێر میلی لیتر بوو.
دابش 1.3 گرام پر میلی لیتر جارانی صد رجی صدی هلا دکاتا حوت پوینت حوت لصده رجی صدی هلا موجب درچو چون کاتی بهای پیورا گورتر بولا بهای پسند هلا لپیوانکان دا همیشه هندک هلا یان انجامی ندروز لپیوانکان دا رو داد امش دبیت هوی اوی که بچند هکاریک دبیت هوی دروزبونی هلا یکم اوی که پیست درونی بکین و لیره ده راستی و دروسی انزامکن لکاتی پیوانکن ده بند لسر چی یکم شارزایی او کسی که پیوانکن ده کد ایا او کسی تا چندک شارزایی هیا لو ایشی که دی کد خالی دومیان جوری او امیرانی که لپیوانکن ده بکردید و تا ایا کوالیتی او امیرانی که بکاریان دینی لطاقی کرنوکن ده چنده نگوری او بارو دوخی که پیوانکی تی ده انجام ده درید و تا او تاقی کرنوی که دیگه ده بید لبارو دو خیچی گنجاو ده بید رنو سواتا یکن بها پیوراوکن لبواری زانستی ده بشوی رنوسی پیشکش ده کرین رنو سواتا یکن بدلنیای و همویان رنوسی زان راوکن ده گریتو سرباری دو رنوس کنزیکیه پیستان رنو سواتا یکن بناسین تاکو لرفتاری روشانه بکار به هندرین لگل برا پیوانکان دا با راگندنی انجام کن. رساکانی دیاری کردنی رنوسی واتایی. یکم صفر دیاری کنی نیو رنوسکان همویان واتاین. با نمونه لم دو جماره دا واتا لم دو نمونه دا هر یکم پیک هاتوه لسه رنوسی واتایی اوی دوم یکم پیک هاتوه لپینز رنوسی واتایی. واتا او صفرانه که دا کونه نیوان رنوسکان یا خود نیوان جماره کن اوانه واتاین. خالی دوامیان صفر دیارکانی لایچپی رنوسکان واتاینین او صفرانه که دکونه لایچپ واتاینین اگه سیری نمونه یکم کین او دو صفره که کوتو تا لایچپ واتاینین تنها لپینس رنوسی واتایی پیکاتوا نمونه دوامیان تنها جماره نو واتاییو چوار صفره که کدکو تا لایچپ واتاینین واتا لیک رنوسی واتایی پیکاتوا خالی سیم او صفرانه دکونه کتایی جمارو لای راستی کرتی دیو واتاین واتا او صفرانه که دکونه لای راستو کرتی دی واتا پوینتیان هبید او رنوسی واتاینو با واتایی هجمار دکرین با نمونه لنمونه یکمیان چوار رنوسی واتایی چون که او دو صفره که دکونه لای راست للای راستی کرتی دیینو واتاین و هر وها او شش صفره که دکونه لای راسی جماره نوه لبرا وی کرتی دیو پوینت هیا که واتا لحوت رنوسی واتایی پیکات و واتاین او صفرانه دکونه کتایی جماره واتاینین با نمونه 2000 او سه صفره که دکونه لای راس او واتاینین تنها لیک رنوسی واتایی پیکات و که جماره دویه به همه شواز لپنجه هزاریش او چوار صفره که دکونه لای راسی جماره که واتاینین تنها لیک رنوسی واتایی پکاتو که ایش جماره پینزه او صفرانه دکونه کتایی جماره بمرچک فریزه یا خود پوینت یا نهبیت واتاین بونونه 2000 پوینت اوه لچوار رنوسی واتایی پکاتو و هروه او صفرانه که دکونه لای راستی جماره که بمرچک پوینت هبید یا خود کرتی دیبن اوه واتاین بونونه او دو صفره که دکونه لای راسی جماره پینج او با واتایی هجمار دکریتو لسی رنوسی واتایی پیکاتو نزی خسنوی رنوسکان هند یک جار که امیری جمیرکاری حاسیبه بکرده هندرید با دابش کردن یان لگدان جماره کن هند جماره نا پیویز درده چید با یوا پیویز دکت لچن جماره یکی واتایی نزی بخریتو رسکانی نزی خسنوی جماره کن اگه سیری ام خشته بکن او رنوسانه لسیم رنوسی جماره واتایی پیک رساکانی نزی خسنوی جماره کن ام خشته بس لو رسانه دکات کتون جماره کن نزی دخینه و طبعا او جمارانه لسیم رنوسی واتایی نزی خراونه تو اگه سیری بکن لیکم خالده دلید او جماره که لدوی سیم رنوسی واتایی و دید اگه لپینز گوره تر بو او جماره بو رنوسواتایی یکی کنلی نزیگ دکین و زیاد دکین 42.68
سیم رنوسی واتای ششه. جماره شش هشتی بدوا ده هات و کواتا لپینز گورتره دیکین به حوت. دبیتا 42.7. تبینی دوم یان دلین اگر لپینز بچوکتر بو او وکو خویده مینه تو. پانم نه 17.3. 17.32 کل سه نزیکی دخینه و لدوی سه جماره دو هات و. کواتا لپینز بچوکتر او بوی وکو خویده مینه تو. بلام اگر هاتو او رنوسی که نزیکی دخینه و پنجاویه که بدوا دا هات او پیویست جماره با او رنوسواتایی که نزیکی دخینه و زیاد بکین با نونه 2.8851 که جماره 8 پنجاویه که بدوا دا هات و کواتا دیکین بنو جماره که با زیاد دخین. بلام اگر هاتو سیم رنوسی واتایی جماره پینزی بدوا دا هات اوه پیویست سیری او رنوسب کهین که نزیکی دخینه و اگر تاگ بو جماره اک زیاد دکات بلام اگر جود بو وکو خویده مینه تاو. سیری تبینی چوارم که دلی 4.635 جماره سی پینزی بدوا ده هاتو بلام جماره سی بو خوی تاگه که اتا جماره اک زیاد دکاتو دبیتا 4.64 بلام لتبینی پینزم یانده لبر اوی جماره شش جوته که واتا وکو خوی دمینه توا 78.65 جماره شش لبره وی که جوته 78.6 دمینه توا. اماش رساکان این زی خسنوی رانو سکن بو. با نمونه امانه خواره و بپین زی خسنوی بنوسه. اگه سیری بکین 1.651 جماره شش پنجایی که بدوا ده هاتوا که واتا جماره شش دبیت جماره چی با زیاد بکنی دبیت 1.7. انزامی دابش کردنی 154 گرم دابش 327 میلی لیتر دکاتا ام جماره که بین نزی چی بخینه و با دو رنوسی واتای 0.47. اگر با جماره حوت نزی چی بخینه و او اگر سیر دکین حوت سفری بدوا ده هاتو که واتا لبروی لپینز بچوکتر اوکو خوی دمینه تو. کرداری کوکرنو لیدر کردن بپی رنوسواتا یکن. لکاتی کوکرنو لیدر کردنی جمارکن کامیان لپاش پوینت خانه کمتر هبو اوه دبیت انجامکن نزیگ بخریتو لهمان جماری رنوسکانی او واتا کمترین رنوسی واتای چند بیت بو اونده جمار نزیگی دخینه و بانمونه 2.03 گرم زایدن 25.1 گرم. اگر کوی بکنه و دکاتا 27.13 اگه سری او دو جماره نبکن که کما کرده تو هر یکن لسه رنوسی واتایی پیکات و که واتا دبید با سیم رنوسی واتایی نزیکی بخینه و که جماره یکا. جماره یک لبروی سی به دواده هاتو بچوکتره لپینج باکو خویده مینه تو. کرداری لیکدانو دابش کردن. لکاتی لیکدانو دابش کردنی دو جماره دا اگر همه رنوسی واتاییان هبو او دبید انجامکه همه رنوسی واتایی هبید. بلام اگر همان رنوسی واتایی نبو او دبیت انجامکه نزیک بکینه و وکو او جماره که رنوسی واتایی کم تره واتا با کمترین رنوسی واتایی نزیکی دخینه و با نمونه اگر چلی تنک پیوره بارستاییکی 3.05 گرم بو و قبارکی 8.47 میلی لیتر بی انجامکه چونده بی. طبعا اما پیشتر خوندو مانه که چلی چونده دوزینه و چلی دکاتا بارستایی دابش قباره. دوای اوی که بارستایی من دابش قباره که جماره یک من با درده چید سیری او دو جماره دکین که دابش من کردوه. سیر دکین هر یکن لسه رنوسی واتایی پیکاتوه که واتا دبید با سیمین رنوسی واتایی نزیکی بخینوه که 0.360. لبر اوی جماره صفر تنها صفری بدو دهاتو با یوکو خویده مینه توه. یا خود 2.4 گرم پر میلی لیتر لیکدانی 15.82 گرم پر میلی لیتری دکین انجامکه دکن تا 37.968 گرم پر میلی لیتر. لبر اوی 2.4 لدو رنوسی واتایی پکاتوا و 15.82 چوار رنوسی واتایی که واتا دبید بود و امیر رنوسی واتایی نسیگی بخینه و که دکن تا 38 کلکه گورینو رنوسی واتایی کن. اما پیشتر بحثی کلکه گورین ما کرد که بکر دهندرید با گورینی دو یکا یا خود یکی یکی بچوک با یکی یکی گوره یا خود با پیچوانه و
لە کۆلکەی گۆڕیندا بۆ نمونە ئەو ژمارەیەمان هەیە کە دەیکەین بە سانتیمەتر 4.6080 متر بیکەین بە سانتیمەتر دەکاتە 4.6080 زەربی دەبە توانی 2 سانتیمەتر و یەکسانیشە بە 460.80 سانتیمەتر. لێرەدا ئەگە سەیری بکەین پێویست ناکات نزیک خستنەوە بکەین لەبەرەوەی ئەو ژمارانەی کە لە کۆلکەی گۆڕیندا دەرەچن هەموویان ڕەنووسی واتاین. زانستە هێماکاری. زانستی هێماکاری بەم شێوەیە دەنووسرێت، واتە بە شێوەی ژمارەی تەواو m کەڕەتی دەبەتوانی n. m بریتیە لە ژمارەی تەواو گەورەتر لە 1 و بچووکتر لە 10. m بریتیە لە ژمارەی توانە دروست بووکە یا سالبە یاخود موجب. بۆ نمونە بەهای 65000 کیلۆمەتر بە بەکارهێنانی زانستی هێماکاری بەم شێوەیە دەنووسرێت. ئەگەر بێت و ئەم ژمارەیە بە زانستی هێماکاری بنووسین دەکاتە 6.5 زەربی دەبتوانی 4 کیلۆمەتر. بەڵام ئەگەر ویستت بە 3 ڕەنووسی واتایی دەری ببڕیت بەم شێوەیە دەبێت 6.5 زەربی دەبتوانی 4 کیلۆمەتر. نمونەی دووەمیان 0.0012 میلیمەتر کە بە زانستی هێماکاری دەری ببڕین دەڵێن دەکات 1.2 زەربی دەبتوانی ناقص 4 میلیمەتر. تێبینی: ئەگەر هات و توانێکی سالب هەبوو، بۆ نمونە 0.02 زەربی دەبتوانی ناقص 2، ویستت توانە سالبەکە زیاد بکات، ئەوە فاریزە بەرەو لای ڕاست دەبەیت. بەڵام ئەگەر ویستت توانە سالبەکە کەم بکات، ئەوە فاریزەکە بەرەو لای چەپ دەبەین. بۆ نمونە ئەم ژمارەیەکە توانەکەی بەرەو لای ڕاست بەرین دەبێتە 0.2 زەربی دەبتوانی ناقص 3، ناقص 2 بوو بە ناقص 3. بەڵام ئەگەر هاتوو بیکەین بە 2 پوینتی هیچکە بەرەو لای ڕاست بچێت دەبێتە 2 زەربی دەبتوانی ناقص 4. بەم شێوازە هەتا توانەکە بەرەو لای ڕاست بەرین ئەوە ژمارەی توانەکەی زیاد دەکات. نمونەی دووەمیان دەڵێن 0.02 زەربی دەبتوانی ناقص 2، ئەگەر بێت و پوینتەکە بەرەو لای چەپ بەرین ئەوە توانەکەی کەم دەکات. ئەگەر هات و توانێکی موجبت هەبوو، بۆ نمونە 2 کەڕەتی دەبتوانی 2، ویستت توانە موجبەکە زیاد کات، ئەوە فاریزەکە بەرەو لای چەپ دەبێت. بەڵام ئەگەر ویستت توانە موجبەکە کەم بکات، ئەوە بەرەو لای ڕاستی دەبێت. بۆ نمونە 2 کەڕەتی دەبتوانی 2، ئەگەر فاریزەکە بەرەو لای چەپ بەرین دەبێتە 0.2 زەربی دەبتوانی 3، ئەگەر بێت و جارێکی کەش بەرەو لای چەپی بەرین ئەوە دەبێتە 0.02 زەربی دەبتوانی 4. بەم شێوازە هەتا وەکو توانەکە بەم شێوازە هەتا وەکو پوینتەکە بەرەو لای چەپ بەرین ئەوە ژمارەی توانەکەش زیاد دەکات. 2 کەڕەتی دەبتوانی 2، ئەگەر بێت و فاریزەکە بەرەو لای ڕاست بجوڵێن ئەوە توانەکەی کەم دەکات. ئەگەر 2 کەڕەتی دەبتوانی 2 یەکسانە بە 20 کەڕەتی دەبتوانی 1، توانێک کەمی کردووە، یاخود دەتوانین بنووسین 200 کە توانەکەی نامێنێت. پێچاوانە هاوڕێژە بوون: دوو بڕ پێچاوانە دەبن ئەگەر ئەنجامی لێکدانی بەهایەکی جێگیر بێت. پەیوەندی نێوان خێرایی و کات پێویستە بۆ بڕینی ماوەیەکی دیاریکراوە. نمونە: پەیوەندی پێچاوانە هاوڕێژە بوون و هەرچەندە خێرایی زیاد بکات، کاتی پێویست بۆ بڕینی ماوەکە کەم دەکات. ئەگە سەیری ئەم دوو داتایانە بکەین، قەبارە و پاستان، چەندێک پاستان زیاد بکات بە هەمان بڕ قەبارەش کەم دەکات، واتە ئەگەر بێت و پاستان ببێتە دوو ئەوەندە ئەوە قەبارەش بە هەمان بڕ کەم دەکات. بەمەش دەڵێن پێچاوانە هاوڕێژە بوون. ئەگە سەیری ئەم گرافە بکەین، هەتا وەکو پاستان زیاد بکات ئەوە قەبارەش کەم دەکات. پوختەی باس: وردی نیشانەی نزیکی پێوانەیە لە بەهای ڕاست یان پەسەندەوە، بەڵام ڕێکی پێوانەی بەڵگەی ڕادەی نزیکی نێوان ئەنجامەکانی کۆمەڵەی پێوانەیە. ڕەنووسەواتایەکان ژمارەیەکی دیاریکراو لە هەموو خانە جەختکراوەکانەوە کە خانەیەکی کۆتایی و جەختکراوی خراپێتە سەر و پێک دێت. ژمارە لە زانستە هێماکاریەکاندا بەم جۆرە دەنووسرێت: m کەڕەتی دەبتوانی n،
دوو بڕ پێچەوانە هاوڕێژە دەبن ئەگەر ئەنجامی لێکدانی یەکێکیان بەسەرەوەی تریاندا بکاتە بڕێکی جێگیر، وێنە ڕوونکردنەوەکەی بە شێوەی چەماوەی زیاد دەبێت. سپاس بۆ گوێگرتنتان.